خۆشەویستان، ئێمە بەردەوام ئەبین و ئەچینە لای تەوەرێکی دیکەمان. هەمیشە ئەڵێن لەوەی کاتێک کە ئێمە ئامانجێکمان هەیە لە ژیانمانا بۆ ئەوەی کە بەدی بهێنین و خەونێکمان هەیە، پێویستی بە هەوڵدان هەیە ئەو خەونانەی کە ئێمە هەمانە. هەر بۆیە لە جیهاندا ڕۆژێک دانراوە بۆ ڕۆژی خەونەکان، هەروەکوی کە هاوکاریشم سەحەر لە سەرەتای پڕۆگرامەکە ئاماژەی بە ڕۆژە جیهانیەکە دا. بەڵام تا چەند گرنگە ئەو خەونانەی کە ئێمە هەمانە بتوانین کاری لەسەر بکەین و بەدی بهێنین، ئەگینا هەموومان هەر لە منداڵیەوە خاوەن چەندین خەونین، بەڵام هەندێکمان هەیە ئەڵێ من خەونێکم هەیە و کاری بۆ ئەکەم تا بەدی ئەهێنم، بەڵام کۆڵنەدان زۆر گرنگە، هەر بۆیە ئێمە ئەمانەوێت لەم تەوەرەدا گفتوگۆ بکەین لەسەر بەدیهێنانی خەونەکان و دانانی ئامانجێک و کۆڵنەدان بۆ ئەو خەونەی کە هەمانە. بە میوانداری زۆر بەڕێز خاتوو تریفە جەلال ڕاهێنەری نێودەوڵەتی و ڕاهێنەری پەروەردەیی. خاتوو تریفە سڵاوت لێ بێت و بەخێر بێیت. بەخێر بێن. زۆر سوپاس، سڵاو لە ئێوەش، بەیانتان باش. خاتوو تریفە خۆ پێش با تەوەرەکە باسێکی قەل و قازی لەگەڵا کەین، لە ماڵەوە خۆ چۆن دروستی ئەکەی؟ وەڵا بێ هەموو لایەک ناخۆشە، ڕۆژێ لەم ڕۆژانە قەیالێکم لێنا 8 سەعات و نیو لەسەر ئاگر بوو. 8 سەعات و نیو. 8 سەعات و نیو. بەڵام ئەکید تامەکەی زۆر خۆش بوە چونکە ئەڵێ کاتێک کە خواردنێک بە هێواشی بیخەیتە سەر ئاگر. چونکە لەوە کەمتر لەسەر ئاگر بێت یەعنی ئەوە بە خێرا لێنراوە و ئەو تامە نایەت. وایە ڕۆنەکەی دەرێیا وردە وردە شتێکی تر لەگەڵ برنجی کوردی. دەستەکانت خۆش بێت و نۆشی گیانتان بێت. زۆر سوپاس لەگەڵ ئێوە. ئەوە کاک کەمالی فەقیر ئەوەنەی تر برسی بوو. کاک کەمال هەر ئیشارەت دەکات لەوەی کە زۆری برسیە بەڕاستی جا جارێ زووشە کاک کەمال هێشتا سەعات یانزەش نەبووە جارێ زۆرمان ماوە بۆ ئێوارە. خاتوو تریفە با بێینە سەر تەوەرەکەمان، سەر ئامانج، لەوەی کە هەمیشە ئێمە بۆی کە خەونێکمان بەدی بهێنرێت پێویستە لەوەی کە ئامانجێکمان هەبێت و هەوڵی بۆ بەین. با سەرەتا باس لەو خەونانە بکەین کە ئێمە هەمانە و چۆن بتوانین کە ئامانجێکی بۆ دابنێین. بەڵێ زۆر سوپاستان ئەکەم. خەون و ئامانج بەیەکەوە ئێمە ئەبێت گرێی بین بەیەکەوە، چونکە هەتاکو ئامانجەکە دەستنیشان نەکەین، لە شوێنێکا داینەنێین، ناتوانین بڵێین ئەو خەونە بەدی ئەهێنین و بەم شێوازە بەدی ئەهێنین. ئامانج کاتێک کە باسی ئامانج ئەکەین، ئامانج ئەوەیە کە هەموومان یەعنی زۆر جار لە مناڵێکی بچووکەوە ئامانجی هەیە. ئەگەر دیقەتی بەیت و لە دوورەوە ئاگات لە مناڵ بێت، ئامانجی هەیە، کۆمەڵێ شت ئەڵێ، ئەڵێ خۆزگە ئەوەم ئەکرد، خۆزگە باوکم ئەوەی بۆ کڕیم، دایکم ئەوەی بۆ کردم، ئەچووم بۆ ماڵی باپیرم، ئەم شتانە یا ئەو یارییەیان بۆ ئەکڕیم، ئەمانە هەمووی ئامانجی بچووک بچووکن لەو مناڵەیە. کەواتە مرۆڤ هەر لە دروستبوونیەوە لە مناڵیەوە لەو کاتەی تر دەست بە قسەکردن ئەکا و فام ئەکاتەوە، لەو کاتەوە ئامانجی هەیە هەتاکوو کەسێکی گەورەتر و ئامانجیش تەمەنی بۆ نیە، یانی کەسێک لە گەورەترین تەمەنا ئەبێ ئامانجی هەر هەبێت، نابێ بکرێت بڵێت ئیتر من تەمەنم ڕۆشتووە، تەمەنم زۆری ڕۆشتووە و ئەوەنەم نەماوە با واز لە ئامانج بێنم، ئامانج بە من چی؟ یان کەسانێک هەیە ئەڵێ من خۆشم نازانم چیم ئەوێت، یان لە دوورەوە سەیری کەسێک ئەکەین ئەڵێین ئەوە ناز خۆشی نازانێت چی ئەوێت و چی ئەکات. کەواتە ئامانج ئەوەیە کە تۆ لە قۆناغەکانی ژیانا بەشی ئەکەیت، لە هەر قۆناغێکا ئامانجێکت هەیە یاخود چەند ئامانجێکت هەیە و ئامانجیش بە شێوەیەکی گشتی ئامانجی کورتمان هەیە و ئامانجی مامناوەندمان هەیە، ئامانجی درێژخایەنمان هەیە، هەر چۆن پلان بە هەمان شێوە کە هەردووکیشی گرێیراوە بەیەکەوە، ئامانج پلانیش بەو شێوازە سێ جۆرمان هەیە، ئامانجیش بە هەموو بە عەینەن شێواز سێ جۆرمان هەیە، ئامانجی کورتخایەن و مامناوەند و درێژخایەن. کورتخایەن ئەوانەیە کە تۆ ڕۆژانە شەو دانیشیت یا ئەمڕۆ ئەڵێی من بەیانی ئەوە ئەکەم، هەفتەی داهاتوو ئەوە ئەکەم. بۆ نیوەڕۆ ئەوە دروست ئەکەم، بەربانگ ئەوە دروست ئەکەم. ئەو هاوڕێیەم ئەبینم، ئەچم بۆ فڵان شوێن، ئەچم بۆ ئەو چاوپێکەوتنە، ئەم شتانە ئەکەم. ئامانجی مامناوەند ئەوەیە کۆمەڵێ شتە تۆ لە ماوەی ساڵێک بۆ سێ ساڵە ئەڵێی من سێ ساڵی کە ئەم کاتە ئەمەوێت بگەمە ئەویا. دای ئەنێی خاڵێک لە دووری خۆت دائەنێی ئەڵێی من لە ماوەی ئەم سێ ساڵەیە ئەمەوێ بگەمە ئەویا. ئامانجی درێژخایەن ئەوەیە کە تۆ بۆ ژیانی دائەنێی لە 5 ساڵ و بەرەو ژوورە. ئەم ئامانجە ئەوەیە کە تۆ لە سەرەتاوە کاری بۆ ئەکەی و ئامانجەکانی کە هەنگاو بۆ ئامانجەکانی کە ئەنێیت کورت خایەن و مام ناوەندەکە بۆ هێنانەدی ئەو ئامانجە گەورەیە کە هەمیشە ئەوە لە مێشکتایە. باش ئێستا تریفە خان جەنابت زۆر جوان باسی ئامانجت کرد باسی جۆرەکانی گرنگیەکەی بەڵام ئێمە زۆر جار لەلای خۆمان ئەگەر لەگەڵ کەسێک دانیشین ئەڵێی ئامانجت چیە زۆر جار ئەڵێ ئەڵێ وەڵا لەگەڵ ژیان ئەڕۆم. هەنێک جار ناشوێرە ئامانج دانێ ئەڵێ من ئەوەی هەوڵی بۆ ئەیام هەر شکست دەهێنێ بۆیە ئیتر خۆم یاوتە دەست قەزاو قەدەر ئەڕۆم لەگەڵی. ڕاستە. لا دوای لای ئێمە دانانی ئامانج نەبووە بە کەلتور نەچووەتە ناو پەروەردەمان یان هۆکارە دەرەکیەکان ئەوەنە لەوانەیە سەختی دروست کردبێت تاکی ئێمە لە دانانی ئامانج و پلان بۆ ژیانی بێ هیوا بووبێ خۆی داوە بەدەست قەزاو قەدەرەکەوە. بەڵێ زۆر ڕاستە قسەکەی جەنابتە. بێ هیوایی یەک، دووهەم نەبوونی. ئامانج لای ئێمە نەبووە بە کەلتوور. کاتێک کە تۆ بابەتێک لە سەرەتای ژیانەوە، لە پەروەردە و لە مناڵییەوە کە گوێت بەر گوێت نەکەوت و لە گوێتا نەئاخنرا ئەو بابەتە لات نەمایەوە، کاری پێ ناکەیت و کاریشی بۆ ناکەیت و لە هەر شوێنێکیشا بیبینیت بە نامۆی تێئەگەی و ئەژڵێی من ئەو شتەم بۆ ناکرێت. ئێمە هەموومان زۆرمان ئەو قسەیەمان هەیە ئەڵێن بە ئێمە ناکرێت ئەومان بۆ ناکرێت بەڵام کاتێک ئەگەر لە مناڵیەوە ئێمە لە پەروەردەوە هەم لە ماڵەوە شەش ساڵەکەی بناغەی پەروەردەی ماڵەوە و هەم پاشان لە قوتابخانە ئەگەر بابەتێک هەبێ لە مەنهەجەکانی خوێندنا و باس بکرێت یا لە مناڵیەوە تۆ بۆ مناڵە بڵێی بە ئامانجەوە بژی هەر وردە وردە بە بچووکیەوە ئامانجی فێرکەی ئەوا ئەتوانێت لە هەموو هەنگاوەکانی ژیانیا ئەو بە ئامانجێکەوە هەمیشە خاڵێک دائەنێت و بەرەو ڕووی ئەڕوات و هەوڵەیات بیهێنێتە دی و کاتێک کە تۆ نەتزانی لە کوای ئامانج چۆن یەتە دی یانی تۆ پێش هەموو شتێ بێ بڵێ من لە کوام من کێم و من لە کوام کاتێک کە خۆتت ناسی کە زانیت تۆ کێیت کە زانیت تۆ چیت ئەوێ و لە کوێیت ئێستا ئەو کاتە ئەزانیت چیت ئەوێ پاشان پرسیار لە خۆت بکەی من چیم ئەوێت پاشان بڵێی باشە من ئەمەم ئەوێ ئامانجێ خەونێک دیاری ئەکەیت پاشان ئەڵێیت من چیم ئەوێت ئەمەم ئەوێت پرسیارێکی کە لە خۆ دەکەی بۆچی من ئەمەم ئەوێت هۆکارەکانی ئەهێنیت بۆچی من ئەم ئامانجەم ئەوێت بیپێکم بۆچی ئەمەوێت و پاشان ئەبێ بڵێیت بە چەند من ئەم ئامانجە ئەپێکم و پاشان هەموو هۆکارەکانی خۆت خۆت و دەوروبەرەکەت کۆکەیتەوە بۆ هێنانەدی ئەو ئامانجە بزانی کامیان یاریدەدەرە بۆ ئەوەی کە تۆ بە زۆ تۆ زووتر بگەی بەو ئامانجە. خەونەکانت، حەزت لە چییە، حەزت لە چی نییە، چیت پێ خۆشە، چیت پێ ناخۆشە، هاوڕێکانت چۆنن، skill ەکانی تۆ چۆنە، ئەتوانی چی بکەیت، بڕوانامەکانت چییە، کەسوکارەکەت چۆنن لە دەورت، هاوکارتن یا هاوکارت نین، دەوروبەر و ژینگەی شوێنی ژیانەکەت چۆنە و پاشان وڵاتەکەت چۆنە. ئەمانە هەمووی بێنەرەوە ئەم هۆکارانە لە دەوری ئەم ئامانجە کۆی کەرەوە. کەواتە ئەبێ واقع بینیش بم. بەڵێ بزانە چەنی ئەگونجێ لەگەڵ ئەو ئامانجەیا. کامە لەمانە هۆکاری یاریدەدەرە بۆ ئەوەی تۆ ئەو ئامانجە بێنیتە دی و کامەشیان هیچ هۆکارێک نایبەستێتەوە بەو ئامانجەوە، هیچ شتێک لەوەیە لەوانەیە ڕەبتێ نییە لە بەینیانا تاکو ئەو ئامانجە وەبێنێتە دی. کەواتە هۆکار و یاریدەدەرە باشەکان بێنە لەگەڵیا هەوڵبە بۆ ئەوەی هەنگاو بنێی بەرەو ئامانجەکە. زۆر باشە زۆر کەسمان هەیە لە ژیانیا لەوانەیە خەونێکی هەبووبێت هەوڵی بۆ یابێت و بەڵام لە نیوەیا شکستی هێنابێت ئەم شکستە وای لێ کردووە کە ئیتر کۆڵ بات ئیتر واز بێنێ بڵێ من دەست بۆ هەر شتێکە بەم خۆ هەر شکست ئەهێنم ئیتر دائەنیشێت و واز لە خەونەکانی ئەهێنێت ئەکرێ بڵێین ئەو ڕێگایەی کە هەوڵی بۆ یاوە ڕێگاکەی بگۆڕێت لەبەرئەوەی کە لەوانەیە ئەو ڕێگایە بە ڕێگایەکی هەڵەیا ڕۆشتبێت یاخود چی بکات بۆ ئەوەی کە دووبارە بتوانێت بەسەر ئەم شکستەیا زاڵ بێت و خەونەکەشی پەتی بهێنێت. بەڵێ خوی هەڵە گەورەکەی ئێمە ئەوەیە یەک و سەرەتاش باسم کرد هەمیشە ئێمە ئەڵێین ناتوانین یانی جاری وا هەیە ئەڵێ تۆ ئەگەر بەردێک بە قەرشاخێک بوو لە پێشتەوە بوو ببوو بە گرێیەک لەبەر دەمی هەنگاوێکی تۆیە تۆ بڵێ من ئەتوانم ئەو بەردە لابەم خۆ کەس ناتوانێ ئەو بەردە لابات بە تەنیا و بە کۆمەڵێ خەڵکی زۆریش ناتوانێ بەردێک بە قەشاخێک لابا لە بەردەمیا بەڵام ئەبێت تۆ بڵێیت من ئەتوانم ئەو بەردە لابەم ئەو ڕێگریە لە بەردەمان لابەم بۆ ئەوەی هەنگاو بنێم بەرەو ئامانجەکەم و بەرەو خەونەکەم بەڵام ئێمە یەعنی لە بچووکترین شتا لە بچووکترین شکستا یەکسەر دائەنیشین و یەینەوە دواوە کاتێک کە شتێکی کە ئەبێت کەسێک ئەیەوێ کارێک بکات تۆزێ پارەی پێیە ئەو پارەی لەو ئیشەیا شکست ئەهێنێت پارەکەی نامێنێت یەکسەر ئەڵێ تەواو ئیتر من تەواو ئەترسێت ناوێرێ هیچ پارەیەکی کە بخاتە هیچ ئیشێکی کەوە بەڵام وانیە ئەگەر ئەو بێت هۆکاری شکستەکانی دیاری کات لە هەچ کارێکا کە ئەیکا لە هەچ هەنگاوێکا لە هەچ خەون و ئامانجێکا کە دیاری کردووە شکستی هێناوە هۆکارەکانی شکستەکان دیاری کات بێت وردە وردە بزانێت ئایا هۆکارەکان خۆیەتی هۆکارەکان کارەکەیە هۆکارەکان دەوروبەرە وردە وردە هەوڵ بات ئەگەر خۆی بوو لە خۆی دەست پێ بکات چارەسەریان کات و هەموو مرۆڤێکی شکست دێتە ڕێ یەعنی لە لە سەرەتای ژیانیەوە مناڵێک کە لە قوتابخانەیە جاری وا هەیە بە گریانێتەوە هاوڕێیەکی لێیە یا ئەکەوێت یان دەرناچێ یان نمرەیەکی کەم ئەهێنێ مە خۆی بۆ خۆی شکستێکی گەورەیە بۆ مناڵە بەڵام خۆ ناکرێ ئەو مناڵە ئیتر لەو کاتەوە دانیشێ بڵێ تەواو ئیتر من ناچمەوە بۆ خوێندن و من هیچ ناکەم لەبەرئەوەی نمرەی کەمم هێناوە یان کەوتوم لە قوتابخانە یا ئەمە. ئەبێت تۆ بێیت هۆکارەکان دەستنیشان کەیت. و شکستیش بەجێ بێڵیت یەعنی ئەم شکستە هات هەڵیەرە دوا و ئاوڕی لێ مەیەرەوە. واتە کۆڵنەدەر بیت. ئاوڕی لێ مەیەرەوە بڕۆ بەرەو هەنگاوێکی کە بڕۆ ئامانجێکی کە بێنە خەونێکی کە دیاری بکە بڵێ لەمەیانا سەرکەوتوو نەبوون لەبەرئەوەی ئەم هۆکارانە ئەم یاریدەدەرانە لە منا نەبوو ئەم جارە بە شێوازێکی کە هەنگاوە نێم و ئەڕۆمەوە بەرەو ئامانجە. تریفە خان بەڵام ئێمە هەموومان لە شکستا دایمە ئەوەستین وەکو شکستەکە ڕێک ئەژنۆت ئەشکێ و تاقەتمان نابێ بەردەوام. هێزت نامێنێ. ئێمە ئەگەر سەیری مێلورا کەین دنکە برنجێک کە هەڵئەگرێ بڕوا ئەکەی لەوانەیە جاری وایە 40 50 جار لەسەر شانی کەوێت لەسەر کۆڵی هەر هەمیسان هەڵیگرێتەوە زۆر لە قەبارەی خۆشی گەورەترە ئەیبا هەتا شوێنە خۆی. خۆزگا بەقەد ئا ئەوە تۆزێک دەرسمان لێ وەربگرێ تا. ملیاردێرێک هەیە بینکەر خەڵکی تەکساسە یانی من لەم ماوەی پێشووە شتێکیم خوێنەوانێ هەر گوێم لە خۆشی بوو ئەڵێ تۆ بەچی وا سەرکەوتوو بوویت ئەڵێ یەکەمیان یانی چوار شتی زۆر زۆر ئاسێ شتی زۆر ئاسان ئەڵێت زۆر زۆر ئاسانە کە بە خەیاڵی کەسمانانە ئەڵێ خەڵک هەمووی دوا ئەکەوێ بۆ دەوام بۆ چاوپێکەوتنەکان بۆ کردنەوەی دوکانەکەی بۆ کردنەوەی بازاڕ. هەنێ جار لاشمان وایە ئەوە پۆزە ئەوە ڕۆشنبیریە. بۆ ڕۆشتن بۆ چاوپێکەوتنێک بۆ شتێک دوا ئەکەوێ یەعنی هەموو کەسێ دوا ئەکەوێت کاتێ سەیرەکەیت وات لێ هاتووە کە کۆبوونەوەی شتێک ئەبێت دای ئەنێیت ئەڵێی با نیو کاتژمێر دواتر دانێم لە کاتی خۆی بۆ ئەوەی ئەو نیو کاتژمێرە بۆ دواکەوتن لەبەرئەوەی بۆ بە کولتوور لەلای ئێمە ئەڵێ قەت دوا مەکەوە یەعنی لەو شتانە دوا مەکەوە لەبەرئەو کاتێک کە تۆ دوا نەکەوتیت لە سات پێشی 90% ی خەڵک کەوتویتەتەوە بەو شتە بچووکە پاشان ئەڵێ پلانت هەبێ و پێشی 95% ی خەڵک کەوتویتەتەوە لەبەرئەوەی خەڵک هیچی بە پلانەوە ناژی هەنگاوی بچووک بە پلانەوە نانێت هەر یەکسەر ئەڕوا بۆ شتەکە ئەڵێ تۆ پلانە هەبێ سێیەم شتیش ئەڵێ ئەو پلانە بکە بە کردەوە ئێمە هەموومان دانیشین قسەی زۆر زۆر گەورە ئەکەین جاری وایە لە ماڵەوە شەو دانیشی زۆر قسەی گەورە ئەوە ئەکەم ئەوەڵێ ئەوە کەم ئەوڵێ ئەوە کەم بەڵام بەیانی کە هەستان لە خەو هەموومان هەموویمان بیر چۆوە لەگەڵ شەوا ڕۆی تەواو هەموویمان بیر چۆوە قسەیەکەی ئەڵێ لەو خوێنەی شەوی بەسەرا ڕۆی تەواو هەموویمان بیرەچێتەوە بەڵام ئەو ئەڵێ نا ئەو پلانانەی کە دای ئەنێیت بیکە بە کردەوە ئەڵێ ئەم سێ شتە بێنە لە ژیانی خۆتا لە هەموو کار و هەنگاو و ئامانجێکی خۆتا بەدی بێنە و بەکاری بێنە سەرکەوتوو ئەبیت. کەواتە تا چەند گرنگە ئێمە هەر لە مناڵیەوە مناڵەکانمان فێری ئەم بەدیهێنانی ئامانجە بکەن و فێری ئەوەیان بکەین لەوەی کە ئەکرێت خەونەکانیان کە ببن بە ڕاستی. هەندێ جار هەیە بە تایبەتی مناڵەکان کە لە ماڵەوە بۆ نمونە بڵێ وەڵایی من حەزەکەم ئەم شتە بکەم حەزەکەم کە گەورە بووم وا بکەم ئەڵێن تۆ جارێ مناڵی هەر لە مناڵیەوە بێ هیوای ئەکەن هەر لە مناڵیەوە وای لێکەن کە ئیتر ئەم هەر لە مناڵیەوە واز بێنێت و واز لەو شتە بێنێ ئەڵێ تۆ نازانی ئێمە لە چ کۆمەڵگایەکیان تۆ نازانی جا تۆ ئەگەر هەر بۆ نمونە لەسەر خوێندنەکە ئەگەر خوێندت ئەبیت بە چی دوایی خۆ دانامەزرێیت وای لێکەن کە بێ هیوا بێت. کەواتە کۆمەڵگا تا چەند کاریگەری هەیە بە تایبەتی لە پەروەردەی خێزانەکانەوە کە هەمیشە ئەڵێن یەکەم پەروەردەی مناڵ خێزانەکەیەتی. بەڵێ کاریگەری زۆر زۆرە و بە تایبەتی خێزان وەکو چەند جار وتومە من شەش ساڵی سەرەتای دروست بوونی مناڵ و پەروەردەی ناو ماڵەوە کە ئەو شەش ساڵە لە خێز ناو خێزانایە زۆر زۆر کاریگەری هەیە لە گەورەبوون و دواڕۆژی مناڵە بناغەکەیە. بچوکترین شت بەڵێ ئێمە کە مناڵێک ئەکەوێت هەمووی ڕائەکا بۆ لای باوەشێکا هەڵی ئەگرێتەوە ماچیەکە یەکسەر لەویا وەعدی شتی پێ ئەیا ئەوەت بۆ ئەکەم ئەوەت بۆ ئەکەم ئەوەت بۆ ئەکەم ئەوە خۆی بۆ خۆی شکستێکە بۆ ئەو مناڵە بەڵام کاتێک کە مناڵەکە کەوتەوە لە دوورەوە پێی بڵێ هەستەرەوە ئەنی جارێ دوان سیان با بگریت ئەزانی ئازاری هەیە ئەزانی برینار بووە لە دوورەوە پێی بڵێ هەستەرەوە مەڕۆ باوەشی مەکە هەڵی مەگرەرەوە با خۆی هەستێتەوە یانی ئەمە بچووکترین هەنگاوە ئەمە بچووکترین شتە کە تۆ فێری ئەو مناڵەی بکەی کە بە ئامانجەوە بژی هەستێتەوە جارێکی کە با جارێکی کەش بکەوێتەوە دوایی کە هەستایەوە پێی بڵێرەوە بڵێ تۆ ئەکەویت یانی ئەمە ئەمە یەکەم کەوتنتە بەڵام تۆ بەردەوام ئەکەویت هەتا لە ژیانا بیت و کەوتنی گەورەتریش ئەکەویت لەوانەیە بەرکەوتنی زۆر گەورەتر تووشت ببێ لەبەرەوە بێ خۆت هەستیتەوە هەستەرەوانێ بزانە لە بە هۆکاری چی کەوتووی ئەو هۆکارە مەهێڵە بۆ جارێکی کە دوای ئەوە لە پەروەردەیە لە قوتابخانە یعنی با مناڵ فێری ئامانج بکرێت با تەنها ئەلف و بێ و یەک زائید و یەک زائید یەک دووەکە ئەمە زۆر جار وتومە بەڕاستی ئەوە هەر فێرە بێت مناڵ بەڵام کۆمەڵێ شتیکە هەیە کە لە ژیانایە پێویستە لە قوتابخانەیە وەک چۆن ئێمە ئەڵێین سین و یابان بۆ لە پێشەوەن ئەو تاکو سێ ساڵ بۆ چوار ساڵ هیچ وانەیە بە قوتابی ناڵێت تەنها فێری وانەکانی ژیانیەکە. مرۆڤ دروست بکرێت دواتر هەر خۆی فێری زانستەکە فێری وانەکانی ژیانیەکە سێ ساڵ بۆ چوار ساڵ شەش ساڵی ماڵەوەش ئەمە دە ساڵ ئەو مرۆڤە فێری ژیان ئەکا وانەکانی ژیانی ئەیاتێ فێری ئامانجیەکە فێری دروست بوون و بناغەیەکی باشی بۆ دانێ ئەو کاتە بیخە ناو کۆمەڵگاوە خەمیت نەبێ. تریفە خان پرسیارەکە و ئەگەر لەبیر نەچێتەوە پەیوەن ئێمە ئەو هەموو باسی ئامانجەکەین. لامان وایە تەنیا بۆ نمونە ئامانج بۆ گەنجە کە دوای بکەوێ بۆ نمونە 40 ساڵ ئەمانە ئیتر کەوتینە قۆناغی 60 ساڵی و ئەمانە لامان وایە بۆ نمونە عەیبەیە کەسێک هەسێ لەو تەمەنەیا ئیتر دوای خەونێکی کەوێ بۆ نمونە کەسێک هەیە حەزی لە شۆفێریە ئەگەر تەمەنێکی هەبێ ئەڵێن بەو تەمەنەوە هەسا چۆن ئیشێکی وای کردوە یانی ئەو ئەو ئیرادەشی هەبووە ئێمە بەداخەوە ئەمەنە شتی نەرێنی ئەڵێن دەستی سارد دەکەینەوە بەڕاستی بەڕێزت چۆن باسی خەون و ئامانج لەگەڵ تەمەنەکەی. سەرەتای قسەم کرد وتم ئامانج تەمەنی بۆ نییە لە مناڵێکەوە هەتا 90 ساڵێک ئەبێ بە ئامانجەوە بژی یعنی ئێمە زۆر جارە بینین پیاوێکی تەمەن 80 ساڵ 85 بۆ 90 ساڵ نەمامێکی ئەوەنە ئەنێژێت ئەو نەمامە بۆ ئەنێژێت سوور ئەزانێت کە ئەو ناتوانێت لە ژێر سێبەرەکەیا دانیشێ بەڵام ڕۆژ بە ڕۆژ بە دیارەوە دانیشێ یەک گەڵای بچووکی سەوز دەرەکا ئەو پیاوە گەشە بێتەوانێ یەعنی بەو ئامانجەوە ئەژی ئەم دارە گەورە ببێت ئەگەر ئەمیش نەبوو نەوەکان و ئەو خەڵکانەی تر لە ژێر سێبەرەکەیا و سوود لەو دارە ببینن لەبەرئەوە ئێمە بۆ زۆر شتی بچووک زۆر دایمە قسەی زۆر زۆر ئەکەین وەکو خۆمان وەکو کۆمەڵگا هەتا جەنابت قسەیەکت کرد وتی ئەڵێ شۆفێری بەڵام جاری وایە بۆ جل لەبەرکردنێک یانی کەسێک تەمەنێکی هەیە جلێک لەبەرەکات خۆی حەزی لێیەتی دڵی ئەیەوێت یعنی حەزی لێیە یەکسەر کۆمەڵێک خەڵک لە دوورەوە یەکسەر دەسەکەن بە تانە و بە قسە پێی تۆ کەی لەو تەمەنەیا ماوی ئەو جلە لەبەرکەی تۆ کەی هی ئەوەی ئەو جلە لەبەرکەی. فەقیر ناوێرێ ماڵ نۆژەن کاتەوە ناوێرێ کەلوپەلی تازە بکڕێ. ئادە تازە تۆ بۆ چیتە ئەم قسانە بەڕاستی خەڵک ئەڕوخێنێ خەڵک وێران ئەکات ئێمە لە 90 ساڵیشا ڕۆژانە ئێمە ئەیبینین لە مۆبایلەکانمانە لە social media و لە تەلەفیزیۆن ئەیبینین لە وڵاتانە ئافرەتی تەمەن 90 ساڵ پیاوی تەمەن 90 ساڵ ئەڕوات کۆلێج ئەخوێنێ ئەڕوات ئامادەیی ئەخوێنێ ئەچێتەوە مەکتەب خوێنەوار نییە دەسەکا بە خوێندن خۆی فێری خوێنەواری ئەکات بەڵام ئەو هۆکارەکەی چییە یعنی کە ئاوا ئەڕوات و ئاوڕ نایەتەوە دواوە کەس نییە لۆمەی کات کەس نییە پێی بڵێ تۆ بۆ تەمەنەوە تازە خوێندنە بۆ چییە تۆ یەک بڕوانامەت بەدەست هێناوە کاتێ ئەڕۆی هەنگاوەنی بڕی بڕۆی بڕوانامەیەکی کە بەدەست بێنی ئەگەر دە کەس دانیشتبێ دوانیان پێ دەڵێن بڕۆ بخوێنە هەشتەکەی کە پێ دەڵێن دە تۆ تازە خوێنوتە تازە بۆ چیتە یعنی ئەو تازە بۆ چیتەیە ئەم تازە بۆ تۆ نابێ ئەم تازە تۆ تەمەنە ڕۆشتووە زۆر ئێمەی بردووەتە دواوە بەڵام ئامانج لە مناڵێکەوە هەتا کە فام ئەکاتەوە هەتاکو تەمەنێکی سەروو 90 ساڵ پێویستە یعنی تا ئەو ڕۆژەی هەتا پێش ئاخیر هەناسەمان مرۆڤ هەر بە ئامانجەوە بژیت. جا هەر ئامانجە تۆ ئەهێڵێتەوە و تۆ ئەژێنێ و تۆ جوان ئەکاتەوە دایمە. زۆر باشە ئەم ئامانجە گرنگی خۆی هەیە بەڵام هەندێ جار بۆ نموونە لەوەچێ هەندێک کەسمان هەبێ خۆی لە ژیانی خۆیا بۆ منە سەرکەوتوو نەبووبێت شکستێکی هێنابێت بەڵام یەت بۆ نموونە بۆ کەسانی چواردەوری لۆمەی کەسانی چواردەوری ئەکات تۆ بۆچی ئەوە ناکەی تۆ بۆچی ئەم ئامانجەت نیە بەڵام لە کاتێکا خۆی سەرکەوتوو نەبووە ئەکرێ بڵێین پێویستە کەسانی شارەزا سەبارەت بەم قسانە گفتوگۆ بکەن، هەر وەکوی کە هەندێک شتێ وەکو تەنز لە نێو هاوڵاتیانا نەجا بڵاو بۆتەوە ئەڵێ کەسێک هەیە بۆنە لەسەر دەوڵەمەند بوون نووسیوێتی بەڵام خۆی قەرزارە لەم لاوە، خۆی لەسەر بۆنە بە هیوا بوون نووسیوێتی بەڵام لە کۆتاییا کە کۆتایی خۆی کۆتایی بە ژیانی خۆی هێناوە. ئەکرێ بڵێن کاتێک کە کەسێک باس لە هەندێک بابەت ئەکات سەرەتا ئەبێ لە خۆیا هەبێت لە پاشاندا بتوانێت باس لەمانە بکات؟ ڕاستە تۆ هەموو شتێک هەتاکوو لە خۆتا نەبێت ناتوانیت کەسێکی کە ڕازی کەیت کە ئەو کارە بکات ئەبێ تۆ ببی بە پێشەنگی ئەو ئەبێ تۆ خۆت ئەو کارەت کردبێ ئەبێ تۆ خۆت ئەو skill انەت تیابێ ئەبێ تۆ خۆت ئەو سیفەتانە و شارەزاییانەت هەبێت ئەبێ ئەو کەسە ئەو شتانەی لە تۆیا بینی بێت ئەو کاتە تۆ ئەتوانیت بەو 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 کەسەی بەرامبەرت بڵێی تۆش ئەوە بکە ئەبێ سەیری تۆ بکات و سەیری سەرکەوتنەکانی تۆ بکات ئەو کاتە ئەویش هەنگاو بنێت. ناکرێ من خۆم هیچ هیچم لە بارا نەبێ و دانیشم بە قوتابیەکانم بڵێم ئەمە بکەن ئەوە بکەن ئەوە بکەن هەر لەو تەمەنەی خۆیانە گەر با لە ئامادەییشا بن یان با مامۆستاش بن هەر یەکسەر دوو دوو بە گوێیەکی یەکا سپێنن ئەڵێ باشە وەخۆ خۆی ئاوایە چی لە من داواکا من ئەوە بکەم یان دایک و باوکێک ئەگەر خوا نەخواستە خۆیان کۆمەڵێ سیفاتیان تیا نەبێت دانیشن نەسیحەتی مناڵەکانیان بکەن، ئامۆژگاریان بکەن، پێیان بڵێن ئەمە بکەن و ئەوە مەکەن، هەنگاو بەرەو ئەوە بنێن، ئەوە بکەن، هەر مناڵەکە خۆی لە مێشکی خۆیا ئەگەر بە لەبەر ڕێزیش بە دایک و باوکەکەی نەڵێت، هەر لە مێشکی خۆیا و لە خەیاڵی خۆیا لە ناخی خۆیا ئەڵێت، ئەڵێ باشە من باوکم خۆی ئەوەی نەکردووە، باوکم خۆی بەو شێوەیە هەڵسوکەوت ئەکا، باوکم بەو شێوەیە قسە ئەکات، بۆچی ئەوە داوا لە من ئەکا من وا بکەم؟ بەڵێ بێگومان یەعنی ئەو کەسە هەتاکو خۆی تیای نەبێت. هیچ شتێک هیچ هەنگاوێ ناتوانی تۆ لە کەسانێکی داوا بکەیت کە ئەو هەنگاوە بنێن. وەکو دوا پرسیاری من لە بەڕێزت تریفە خان خۆی لە ڕۆژەکەشا نوسراوە بۆ نمونە هەر ئەو خەونانەی هەتە ئەو ئامانجانەی کە هەتە بینوسە هەڵی واسە لە شوێنێکیشا کە بەردەوام چاوت لەگەڵ لەسەری بێ بۆی کە لە بیرت نەچێ هەر ئەخیر ڕۆژە دوای ئەکەوی بەڕێزت لەگەڵ ئا ئەمەیا تا چەند هەیت؟ بەڵێ ئەبێ بینوسیت. ئەبێ بینوسیت یەعنی ئەوەی بە خەیاڵتایەت ئەبێ بینوسیت. خۆزگە ئێمە وا فێرکرێین لە مناڵیەوە دەفتەرێکمان پێ دانێن بڵێ ئەوەی بە مێشکتایەت ئەوەی حەزت لێیە ئەوەی کە لە دواڕۆژی خۆتا لەبەر چاوتە حەزت لێیە ئەو خاڵانەی کە ئەتەوێ هەنگاوی بۆ بنێی ئەو خاڵانەی کە ئەتەوێ بیگەیتێ و ئێستا لەبەر چاوتە چۆن هەنگاوی بۆ بنێی هەرچەند گەورەیە ئەوە یعنی لە مناڵی ئەو شانە زۆر گەورەیە خۆمان جاری وایە تومانە ئەوە ئەوە لە مێشکی خۆمانە پێکەنینمان پێ هاتووە یا کە گەورە بووین پێکەنینمان پێ هاتووە بەڵام تۆ فێری ئەوەی بکەی یعنی هەموو مناڵێک فێری ئەوە بکەی بڵێ هەمووی بنووسەرەوە هەر لە سەرەتاوە هەمووی بنووسەرەوە کاتێک کە ئەو نووسیەوە ڕۆژانە لەبەر چاوی بوو وردە وردە هەوڵی بۆیات کاری بۆ ئەکات بەڵام ئەو ئەڵێ ئەوە ئەکەم دوای ماوەیەک باشە من هەر وتم ئەوە ئەکەم خۆر بیریشم چۆوە لەبەرەوە ئەو نووسینەوەی کە جەنابت باسیەکەی زۆر شتێکی باشە ئەبێ ئامانجەکانت بنووسیتەوە وەکو وتم ئەبێ هۆکارە یارمەتیدەرەکانی خۆت تۆ چیت هەیە یعنی چ مەهارەتێکە هەیە چ شارەزاییەکت هەیە دایمە بینووسەرەوە بڵێ من ئەوە من ئەتوانم ئەمە بکەم من ئەمەم هەیە من ئەمەم هەیە من لەمەیا خراپم لەمەیا باشم لەمەیا باشم ئەگەر ئەمانە بەردەوام تۆ لەبەر چاوت بێت ئەو مناڵە بەردەوام ئەمەی لەبەر چاو بێت لەگەڵ قۆناغەکانی تەمەن و ژیانیا من دڵنیام یەعنی زووتر کاری بۆ ئەکا وەک لەوەی ئەگاتە 20 ساڵ یا 30 ساڵ بیری بکەوێتەوە ئامانجێ بۆ خۆی دانێت. زۆر باشە وەکو کۆتا پرسیارم منیش ئەگەر کاتمان بێت خاتوو تریفە باسمان لەوە کرد لەوەی کە بۆ نمونە کە مناڵ پێویستە پەروەردەیەکی جیاوازی هەبێت. کاتێک ئێمە دایکان و باوکان یاری لەگەڵ مناڵەکانمانە ئەکەین هەندێ جار بۆی کە مناڵەکەم دڵی نەیەشێت من لە هەموو یاریەکە وای لێ ئەکەم کە مناڵەکەم براوە بێت ئەمە هۆکارە بێت بۆ ئەوەی کە ئیتر ئەم فێر ئەبێت نابێت شکست هەبێت لە ژیانیا نابێت دۆڕان هەبێت لە ژیانیا بۆیە کاتێک کە وردە وردە ئەچێتە قۆناغەکانی سەروترەوە و زیاتر گەورە ئەبێت ئەم مناڵە کە لە شتێکی ژیانیا شکست دەهێنێت بەلایەوە نامۆیە ئیتر تەواو ئەڕوخێت لەبەرئەوەی ئەم فێر نەبووە بدۆڕێت تا چەند گرینگە هەر لە مناڵیەوە کە من یاری لەگەڵ مناڵەکەما ئەکەم فێری بکەم بەڵێ کە جاری وا هەیە تۆ ئەیبەیتەوە جاری واش هەیە تۆ ئەدۆڕێیت. بەڵێ ڕاستگۆیی تۆ ئەبێت فێری کەی ژیان هەمووی بردنەوە نییە لەوەوە فێری ئەبێت یەعنی لەو یاریەوە کە ئەیکات کە چەند جار ئەدۆڕێ لەو یاریە لەوەوە فێر ئەبێ کە ژیانیش خۆی بۆ خۆی دۆڕانی تیایە ناکرێ یەعنی تۆ هەموو کاتێک لەبەر خاتری مناڵەکەی وەک وتم کە کەوت و ئەچی لەبەر خاتری ئەو هەڵیەگریتەوە بەڵێنی گەورە گەورەی پێی لەو کاتەیا ژیری ئەکەیتەوە ماچی ئەکەیت و لەوانەیە زۆر جاریش لە ماڵی کەسێکا بێت و لەو کەسەش تووڕە ئەبیت لەبەرئەوەی هۆکاری بۆ ئەو مناڵە بخات و ئەمانە هەمووی ئەو مناڵە سەیرەکات هەمووی ئەچێتە مێشکیەوە وەری ئەگرێ ئەڵێ کەواتە من نابێ بکەوم من من ئەبێ دایمە بە پێوە بم هەموو شتێ بێ باش بێ هەموو شتێ دایما بێ براوە بم دایک و باوک هەیە دانیشێ یان کەسوکاری تر لەبەر خاتری خۆشەویستی بۆ مناڵەکەی بەردەوام خۆی ئەدۆڕێنێ کە یاریەک لەگەڵ مناڵەکەیەکە ئەمە هەڵەیە دایمە مناڵەکە وا هەستەکا ئەبێ ئەو هەر براوە بێت کاتێک کە لەپڕ ئەڕواتە ناو قوتابخانەوە یا ئەڕواتە کۆمەڵگا یا ئەڕواتە دەرەوەی ماڵەکەی کە تووشی شکستێک ئەبینێ کە دۆڕانێک ئەبینێ کە کەوتنێک ئەبینێ زۆر زۆر کاریگەری خراپی ئەبێ لەسەری لەبەرئەوە تۆ لە مناڵیەوە هەر لەو یاریە بچوکەوە فێری کە کە ژیان دۆڕان و بردنەوەیە نەک هەر بردنەوە. زۆر زۆر دەستەکانت سپاس. خۆش بێت. سپاس بۆ زۆر سپاس بۆ ئامادەبوونی زانیاریەکانت. بەڕێزت زۆر سپاس. سپاس بۆ وتاکانت ئیشەڵا.